بەڵە سڵاوتان لە بێوم کاتتان باش ئێمە بەمەبەستی دڵنیابوون لە تەندروستی زاهر عەبدوڵڵا ئەو هونەرمەندەی کە زیاتر لە 5 دەیە لە بوارەکانی شانۆ و سینما و دراما خزمەت بە هونەری کوردی دەکات لە پایتەختی هەرێمی کوردستان بگرە تەواوی هەرێمی کوردستان هونەرمەندێکی ناسراوە بەڵام نزیکەی دوو هەفتە دەبێ زاهر عەبدوڵڵا باری تەندروستی تێک دەچێت دوای ئەوەی کە چەندین دکتۆر پشکنینیان بۆ کرد لە باری تەندروستی بۆ ئەوی کە دڵنیا ببنەوە بزانن نەخۆشیەکەی چییە دیارە دووچاری نەخۆشیشی قورس بۆتەوە لە ئێستادا لە ماڵەوە خەوێندراوە وا بڕیارە دوای جەژن ڕەوانەی وڵاتی تورکیا بکرێن بەستی چارەسەر بەگرتن من سە لەگەڵ خاتو شیرین دەکەم هاوسەری زاهر عەبدوڵڵا خاتو شیرین جەژنت پیرۆز بێ باسێکی تەندروستی مامۆستامان بۆ کە ئێستا تەندروستی چۆنە بەخێر بێن جەژنی قوربان لە هەموو لایەکی پیرۆز بی لە ئێوەش پیرۆز بی وڵای تەندروستی باش نییە ئێستا چارە سەر وەردەگریتن بە تەمای خوای بە تەمانە پاشی جەژنە ئیشاڵە بیبەنە تورکای مەحاوەلەیان کرد لێرانە عیلاجی بکەن بەس دکتۆرەکان گوتیان خەتەریاد لەسەر ژیانی دروست دەبی ناتانین هیچی لێ بکەیت شیرین نەخۆشیەکەی چی ئەوا قورسە لە هەرێمی کوردستان چی چارەسەریشی نە و چارەسەری بۆ ناکردێ بدێنێتە وڵاتێکی دەرەوە بەرێ لە 2020 ئەو نەخۆشیە نەگریسە پیسەی گرت لە قۆڵۆنی دەرچوو بەس بە هیمەتی خوا و دکتۆرەکان چارەسەریان کرد شەش مانگ جارێک سێ مانگ جارێک فەحساتی دەکرد ئێستاش وەعدی فەحساتی بوو چوو لۆ فەحسی قۆڵۆنی بکاتەوە ئینازووری تەوازنی تێکچوو نەیدەتانی بڕوا کە فەحسیان کرد لە دەمار و لە پشتی سەری گرەیەک دەرچوو ئێستا ئەو گرێەوە ئازیەتی دەدا و ینی باری تەندروستی تێکچووە لەمەو بەرقسە لەگەڵ ئێوە کرد بڕیار بوو لە هەولێر نەشتەرگەری بۆ بکەن بۆ نەشتەرگەری لە هەولێری بۆ نەکرا واتە نەشتەرگەریەکەی ئەوەندە قورسە بەرێ دکتۆر گوتی ناتانم نەشتەرگەریەکەی لۆ بکەم و لێزەری لێدەم لەبەروی خەتەریات دەکەوتە سەر ژیانی خوانەکە شەلەر دەبی یان چێر دەبی نەیتانی لۆی بکە